کرد یا اللە یا اللە یا اللە زیاتریشمان ناوت چونکم تو های لە مزگەوتا کە بیشمری تر خۆ مردنەوە دەست ئەڵایە برمێت شمل تا خود و دەسڵاتت هەیە من ئێستا هاتوومەتە لای ئەو حاجیە حاجی سڵاو لێبێ ئەم شەو ئەو بمەلەرزە بەهێزە لە کەلا ڕوویدا بەڕێزتان خەریک سەرقاڵی قوران خوێندن بووم بۆم باسە بمەلەرزەکە هەستان پێکرد تا چەند بەهێز بوو بمەلەرزەکە سەعات چوار و لە سێ و نیم لە ماڵ دەچم تقریبا لە چوار و دوو دقە سێ دقێک لێرە دانیشتوین کە دەستمان کرد لە قورآن خوێندن دایمان ئیتر گوناحشە پیا و باسی بکە حەقوا نییە من باسم شتانە بگرمە بۆ ئەڵایە وەختێک کە بوومە لەرزەکە ڕوویدا دانیشتبووم بەلای ڕاستە مزگەوتەکە لارا بوو ئەمجا بەلای چەپا دووبارە هاتەوە شۆن خۆی بەس دەنگی گەورە هات لە بانۆ نازانم مزگەوتەکە لە بانۆ قاتی دووەم شەقی لێی برد من نەچوومەتە سۆرە نازانم شەقی بردووە نازانم نازانم چی لێ قەومیا لە بانە مزگەوتەکە ئەوە جەماعەت ستاف مزگەوت خۆیان ئەزانن چییە ئیتر ئەو کاتەکەی زۆر بەهێز بوو حاجی بەڵێ زۆر بە قوت بوو حتا من ئاها وەکو چۆن بێشکە بڕاژێنی ئاها ڕاژێن قرچەی هات مزگەوتەکە یعنی هەستت پێەکرد لارەوە بوو ئاها لارەوە بوو ئاها بەم دیم و بۆ دیمە بە بەلەوە بەلای ڕاست ئەمجا بە چەپە ئەمجا هاتەوە یعنی بۆ شەر بۆ غەرب بۆ شەرق ئەمجارە بۆ وەسەت ئاوا بوو باش ئێوە لەگەڵ ئەوەشدا هەرواسان نەهێنا لە قورآن خوێندنەکە بەڵێ ئێمە دانیشتوین ئەبوو ئەیوب ئەلەو بنەوە بوو منش ئەلێرا دانیشت بووم تر نازانم خەڵکی تر هاتیە نهاتیە چۆن بۆ هەرواسان نەهێنا لە قورآن خوێندنەکە لەو کاتە چیتانە کرد چیتان نەوت لەو کاتەیە واللهی بەردەوام بوون لە قورآن خوێندنەکە واللهی لەحظەیەک دەستمان هەڵگرت یا اللە یا اللە یا اللە زیاتریشمان ناوت چونکم تو های لە مزگەوتا کە بیشمری تر خۆ مردنەوە دەست ئەڵایە برمێت شمل تا خود و دەسڵاتت هەیە ئەگەر وەکم ئیماندار بی شەهید و بێ ئیمانیش بیت پەنجا قورآن بخوێنی پەنجا حەج بکەی پەنجا نوێژ بکەی ئەگەر بۆ ئەڵڵا نەوێ هەر وە بێ ئیمانی ئەمریت. باشە ئەو کاتێک کە بمەلەرزەکە ڕوویدانی هەستان بە ناڕەحەتی نەکرد زۆر من دوای دە دەقە چارێکێ تەوازن سرم تێکچوو لەگەڵ جەماعەتا بردمیان و بەیانی چوم بۆ ماڵ ئیتر دوو پیاو لێلما هاتن و هەتا چوومە قاپی ئیتر لە ماڵ نەختی حەب تەوازن موازن و ئەمانە ئیستراحەتێکم کرد دوا ساکە سەرماتەوە خۆی چونکم سوڕێ خوارد سەرم سوڕێ خوارد گەرەکمە بڕمێم باشە هەموو دەمەو بەیانێک ئاوها زوو دێی بۆ مزگەوت بۆ قورئان خوێندن بەڵێ الحمدلله شکر زووە تێن مەگەرەکم لە مێوانیە بیتیان لە شوێنێ لە ماڵ نەبی الحمدلله ئەو ڤیدیۆیەی تۆ لە تۆڕە کۆمەڵایەتەکان زۆر زوو بڵاو بوویەوە حاجی باسیان نەکرد کە لەگەڵ ئەوەی بمەلەرزەکە چەند بەهێز بۆ لە مزگەوتەکە ئەلەریەوە بەڵام ئەو وازی لە قوران خوێندنەکەی ناهێنا خەڵکێکی زۆر دەستخۆشیان لێتە کرد باسی ئەویان نەکرد لە بەهێزی ئیمانەوەیەوە من ئاگادار ڤیدۆنیم نازانم حچم نەبینیەوە نازانم ئاگادارم ڤیدۆ کرا نەکرا من ئاگادار نیم ئەوە ئیسا بەڵێ دوای دوای ئەوە هاتم بۆ مزگەوت پیا وەک جەنابەت باسییان کرد بۆ من نەمەزانی ینی سێتر وتیان باش تێوا وتم نازانم ئاگام لێ نییە چونکم ئەمانە گەر بێ جەماعەت گەنجەکان حرسن لێرە خەڵک مزگەوتن ئاگداری مزگەوتەکەن و حرس مزگەوتەکەن و لەوانەیە ئەوان بڵاویان کردوێت من ئاگادار نیم نازانم.